بانگوازی پشتیوانی و داواکاری بۆ سەر جەملایانەکانە نێرین تا چیتر پرۆسەی کۆمەڵکوژی و سیاسەتی دەرپەڕاندن و تۆقاندن لەسەر کوردانی کاکەیی لە ناوچا کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان بوەستێنرێ. بۆ پشتیوانی برایانمان لە ناوچەکان داواکارین لە هەردوو حکومەتی عێراقی فیدرال و هەرێمی کوردستان کە یەکەم هەردوو حکومەتی عێراق و هەرێمی کوردستان بە میکانیزمێکی گونجا و کارا لەگەڵ سروشتی ناوچەکەدا هێزی سەربازی بنێرێتە ناوچەکە بۆ نەهێشتنی بۆشایی ئاسایش و پاراستنی خەڵکی ئەو ناوچانە. دووەم، داواکارین لیژنەی باڵای هاوبەشی وەزارەتی بەرگری عێراقی فیدرال و وەزارەتی پێشمەرگا لەو ناوچانە کارا بکرێتەوە، هێزی پێشمەرگە بگەڕێتەوە ئەو ناوچانەی مەترسی تیرۆری لەسەرە بە تایبەتی ناوچەی کاکەی نشینەکان. سێیەم، داواکارین لە نوێنەری وڵاتانی هاوپەیمانی دژی تیرۆر و وڵاتانی پشتیوان لە مافەکانی مرۆڤ و دیموکراتی ڕۆڵیان لە پاراستنی کاکەییەکاندا هەبێ، چونکە جۆرێک لە پلانی لە ناوبردنی کوردانی کاکەیی کە ئێستا لە ناوچەکە لەسەر خاک و ماڵ و شوێنە پیرۆزەکانمان هەستی پێکرێت.